والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. برایانی ئازیز و خۆشەویستم، لە بابەتی تەفسیرەکەمانە گەیشتینەتە لاپەڕەی 14. فەرموو مامۆستا یوسف گیان، بۆمانی بخوێنەوە. أعوذ بالله من الشيطان الرجيم. ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا، فلما جاءهم ما عرفوا كفروا به، فلعنة الله على الكافرين. بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده، فباءوا بغضب على غضب، وللكافرين عذاب مهين. وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم، قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين؟ ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا، قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم، قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. بارك الله فيكم، خوا جزای خێر بات مامۆستا گیان. ئایەتی 89، خوای پەروەردگار ئەفەرمێ: ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم. و کاتێکیش کە نەوەی ئیسرائیل، جوولەکە، لەلایەن خوای پەروەردگارەوە کتێبێکیان بۆ هات، یعنی کتێبیان، یعنی مەبەست قورئانە لەیرە، بەڕاستخەرەوەی پاڵپشتی ئەو کتێبەیە کە لە بەردەستی خۆیانە کە تەوراتە. وكانوا من قبل يستفتحون على الذين كفروا، هەر ئەوان بوون لە پێشە بە کافرەکانیان ئەوت بەم نزیکانە پێغەمبەرێک دێت، ئەو کاتە کە هات ئێمە شوێن یەکەوین و ئەبین بە ئەنساری ئەو پێغەمبەرە و ئەو کاتە ئەبینن چۆن لە ناوتان ئەبین و لەگەڵتان ئاجەنگین. یعنی حتی سبحان الله، پێغەمبەرەکان ئەوان پێیان خۆش وە پێغەمبەرەکە بێت بۆ ئەوەی شوێنی بکەون و ببن بە هینی ئەو پێغەمبەرە. فلما جاءهم ما عرفوا كفروا به، کاتی ئەو پێغەمبەرەش هات یەکسەر کە لە خۆیان نەبوو بوون بە دژمنی، نەک شوێنی کەوتن بەڵکو بوون بە دژمنی، بوون بە کەسێک کە ڕێگر بێ لە پەیامی ئەو پێغەمبەرە و لە گەیاندنی پەیامی ئەو پێغەمبەرە. فلعنة الله على الكافرين، جا خوای تعالیش ئەفەرمێ دەسا لەعنەتی خوای تعالی و نەفرینی خوا لە بێ باوەڕان بێ. ئایەتی 90، خوای تعالی فەرمێ: بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده. خراپترین شت ئەوەیە کە ئەمان ئەیکەن، جوولەکەکان دائما ئەڕۆن پەیامی خوا ئەگۆڕنەوە بە شتێک کە لەگەڵ هەوا و ئارەزوەکانی خۆیان ئەگونجێ. یعنی لە جیاتی ئەوەی شوێنی پەیامی خوا بکەون ئەڕۆن ئەبن بە دژمنی پەیامی خوا. یعنی وەکو ئەوە تانێ ئەمە بگۆڕنەوە بە ئەوە، لە جیاتی ئەوەی ئەم شتە چاکەی کە هەیانە کە بۆیان نێرراوە لە لایەنی خوای پەروەردگارەوە شوێنی بکەون و ببنە یارمەتیدەر و ببنە پێشەنگ تایە، وەکو چۆن ئەنساریەکان بوون بە پێشەنگ تایە، ئەبواە ئەوانیش وا بووایان. و پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەسڵەن ئەو ئاواتەی هەبوو، بۆیە کاتی هاتە مەدینە ماوەی 16 تا 17 مانگ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕووی کردە قیبلەی ئەوان و ئومێدێکی زۆریشی هەبوو کە جوولەکە بن بە پاڵپشتی ئەو، بەڵام سبحان الله ڕێک بە عەکسەوە دەرچوو. ڕێک بە عەکسەوە دەرچوو، ئەوان بوون بە دوژمنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئەڵێ لە ناو جوولەکەیا تەنها چەند نەفەرێ نەبێ کەس ئیمانی نەهێنا، عەبدوڵای کوڕی سەلام و چەند نەفەرێ، ئەگینا کەسیان ئیمانیان نەهێنا. بۆیە ئەوانەی کە خاوەن پەیام لە پێشە، ئێستا خەڵکانێک هەیە تۆ جاری وایە ئومێدت هەیە ئەڵێ ئەمانەت لەبەرەوەی شارەزان زووتر لە قسەکانی من تێگەن، زووتر احتیمالەیە ببن بە باڵپشت و هاوکاری من، بەس سەیرەکەی بە پێچەوانەوە دەرەچێت. ئیتر لە حەسادەتا بێ کە من وا گومانە بم زۆر جار حەسادەت دەورە بینێ، چونکە خوای تعالی شو ئەفەرمێ؟ ئەفەرمێ بئس ما اشتروا به انفسهم ان يكفروا بما انزل الله بغيا، يعني حسادة، يعني لا حەسادەتەوە ئەمە بەرامبەر بە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وابوون، چونکە ئەوان ئەیانویست پێغەمبەر لە خۆیان بێ، کاتێ بینیان پێغەمبەر لە خۆیان نییە و لە نەوەی ئیسماعیلە، ئیتر یەکسەر حەسودیان برد و بەرامبەر بە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وەستانەوە و لە جیاتی ئەوەی کە شوێنی بکەون بوون بە دوژمنی. جا خوای تعالیش ئەفەرمێ أن ينزل الله من فضله على من يشاء من عباده. یعنی خوای تعالی خۆی بە ویستی خۆی پەیام بۆ هەر کەسێک ئەنێرێت کە خۆی هەڵێ بژێرێ، نەک بە ویستی من و تۆ، نەک ڕەچاوی بنەماڵەی فلان و بنەماڵەی فلان بکە. خوای تعالی خۆی خاوەنی هەموو شتەکانە و فەزڵ و چاکە بەدەستی ئەوەیە. تەسەور ئەکەن بەنی ئیسرائیل چەند پێغەمبەریان بۆ هاتووە، یعنی لە دوای پێغەمبەر ئیبراهیم هەرچی پێغەمبەر بووە گشتی لە بەنی ئیسرائیل. بەڵام لەگەڵ ئەوەیشە حەسوودی بەوە ئەبەن یەک، یعنی یەک پێغەمبەرێک لە نەوەی ئیسماعیل حەسوودی پێبن و ئەبن بە دوژمنی. فباءوا بغضب على غضب. دەرەنجام طبعا خوای تعالی دوو جار تووشی ڕق و خەشمی خۆی کردن. یەکەمیان لەبەرەوەی باوەڕیان بە پێغەمبەر نەهێنا صلی الله عليه وسلم، دووەمیشیان چونکە ئەوان پەیمانی خوایان شکان کە ئەو پەیمانەی کە خوای تعالی لە تەوراتە باسێکا و لیانی وەرگرتبوو. وللكافرین عذاب مهین، بەڕاستی کافرەکان بێباوەڕەکان سزایەکی زۆر ڕسواکەر و مهین، یعنی باشترین وشە لە کوردیا ڕسواکەرە. بۆ ئەو کافرانە سزایەکی ڕسواکەر و ئیهانە کەریان بۆ ئامادە کراوە کە ئیهانەیان ئەکات. وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا. ئەگەر پێیان بوترێ کاکە ئیمان بێنن بەوەی کە خوای تعالی دایبەزاندووە لە قورئانە، ئەڵێن ئێمە ئیمان ئەهێنین بەوەی کە بۆ خۆمان دابەزیوە، کە مەبەستیان تەوراتە. جا خوای تعالی فەرمێ ويكفرون بما وراءه، باوەڕ ناهێنن بەوەی کە لە دوای تەورات دابەزیە، کە لە تەوراتە خوای تعالی مژدەکەی داوە. یعنی خوای تعالی فەرموویەتی لە دوای تەورات، طبعا لە تەوراتە مژدەی عیسایشی داوە و مژدەی محەممەدیشی داوە. ئەوان نە باوەڕ بە عیسا ئەهێنن نە باوەڕیش بە محەممەد ئەهێنن. عیسایان بە کوڕی زینا دەرکرد، مەریەمیان بە زانیە دەرکرد. نەوەڵا نەوەڵا باوەڕیان بە تەوراتیش نییە، چونکە ئێستا تۆ ئەگەر باوەڕ بە ئاەتێک لە قورئان نەکەی باوەڕت بە قورئان نییە. وهو الحق مصدقا لما معهم. طبعا إنجيل هەر حەق بوو تەصدیقی تەوراتێ کرد و قورئانیش تەصدیقی ئینجیل و تەوراتەکات. جا خوای تعالی فەرمی قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين. پیان بڵێ ئەی محەممەد صلی الله عليه وسلم باشە ئێوە ئەگەر ڕاستەکەن باوەڕتان بە تەورات هەیە، ئیتر بۆچی لەوە وبەر، یعنی طبعا لە پێشا من قبل پێغەمبەرەکانی خواتان ئەکوشت؟ بۆ عیس، بۆ یەحیاتان کوشت، بۆ زەکەریاتان کوشت، بۆ هەوڵی کوشتنی عیساتان دا. خۆ ئەوان هەر لەسەر کتێبەکەی خۆتان بوون، وانیە؟ یعنی ئەسڵەن زەکەریا و یەحیا هەر لەسەر تەورات ئەڕۆیشتن، هەر پەیڕەوی هینی موسایان نەکرد، ڕیسالەکەی موسایان نەکرد. بەڵێ، بەڵام عیسا طبعا عیساش ئینجیلیش بەڕێزان، ئینجیلیش هەر تەواوکەری تەوراتە. یعنی ئەوان بە تەورات ئەڵێن عهدی قەدیم، بە ئینجیل ئەڵێن عهد الجدید. یعنی هەر هەمان تەصدیقە بۆ ئەو. و قورئانیش زۆر شتی تەصدیقی تەورات و ئینجیلە. بەڕاستی ئەگەر یەکێ بێوێ دراسەتی ئینجیل بکە و دراسەتی قورئان بکە، ئەگەر حەزکا یعنی بڕوا دراسەتی بکە، زۆر شتی عەجیبە بینێت. یعنی زۆر شت لە قورئان و لە ئینجیل و لە تەوراتە وەکو یەک وایە. ئەوەی کە خلافە تەنها ئەو ئینحرافاتانەتانێک کە جوولەکە کردێتی لە تەوراتە و گاورەکان کردیانە لە مەسیحەتە. ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. طبعا موسى عليه السلام. هەموو بەڵگەی ڕوون و ئاشکرای بۆتان هێنا. خوای تعالی فەرمێت وەکو ئەوانەی کە موسا هێنای بۆ فیرعون، طبعا بەنی ئیسرائیلیش لەو کاتە لەژێر دەستی فیرعونا بوون، ئەم پێغەمبەری بەنی ئیسرائیل بوو، وەکو عاساکەی موسا وەکو دەستی کەی کردە بە خەڵیا و دەرێ کرد، یعنی وەکو گڵۆپێک ئەدرەوشایەوە زریان، مثلا کولە، مثلا ئەسپێ، مثلا بۆق، خوێن، ئەوانەی کە في تسع آيات کە خوای تعالی لە قورآنی پیرۆزە باسێکە. ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون، يعني لە ماوەیەکی کەمە موسا عليه السلام ئەڕواتە حضوری خوای پەروەردگار، قرارە 30 ڕۆژی پێ بچێ. خوای تعالی بۆ ئیمتیحانکردنی بەنی ئیسرائیل سیەکە ئەکا بە 40 10 ڕۆژ فەرقێ. لە ماوەی 10 ڕۆژە ئەمانە هەڵگەڕانەوە و خوا پەنامامدا دەستیان کرد بە پەرستنی گوێرەکەکە. وأنتم ظالمون، طبعا وا تاوانێکی زۆر زۆر گەورەیە و ستەمێکی زۆر زۆر گەورەیە لە خۆیان کردیان. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا. خوای تعالی ئەفەرمێ لەبیرتانە کاتێک خوای تعالی پەیمانی بەهێزی پتەوی لێتان وەرگرت کەوا بە تەورات کار بکەن، پاشان کێوی توری بەسەرتانە ڕاگرت خوای تعالی و پێیانی وت خذوا ما آتيناكم بقوة، فەرمووی هەر فەرمانێک کە خوای تعالی پێتانی داوە لە تەوراتە زۆر بە قووەت و بەهێزەوە بیگرن و گوێڕایەڵی ببن و بە وردی ڕفتار و کرداری پێ بکەن. بەڵام ئەوان وتیان چی؟ قالوا سمعنا وعصينا، وتیان ئێمە گوێمان گرت، تەواو گوێگرین، بەڵام سەرپێچی ئەەکەین و ملی پێنادەین. وأشربوا في قلوبهم العجل بكفرهم، خۆشەویستی گوێرەکە پەرستی چوو بۆ ناو دڵیانەوە، بە تایبەت لەو کاتێک کە ئەم حاڵەتە ئەمەی کە ئەڵێن سمعنا وعصينا، ئەمە لە کاتی کوێ ڕوویدا؟ لەو حاڵەتە ڕوویدا کاتێ موسا لە کێوی توور بوو، هارونی برای قسەی لەگەڵیان ناکرد، ئەوان بە هیچ شێوەیەک ملیان بە هارون نەئەدا و خۆشەویستی گوێرەکە پەرستیەکە چوو بۆ ناو دڵیانەوە بەهۆی ئەو کوفر و بێباوەڕیەوە کە ئەیان کرد. جا خوای تعالی فەرمی قل بئس ما یأمرکم به ایمانکم ان کنتم مؤمنین، بەڕاستی ئەم ئیمانەی ئێوە کەوا فەرمانتان پێکا بەو شێوازە بن، بەڕاستی خراپترین ئیمانە ئەگەر ئێوە خۆتان بە ئیماندار ئەزانن. قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكال فإن الله عدو للكافرين ولقد أنزلنا إليك آيات بينات وما يكفر بها إلا الفاسقون أو كلما عاهدوا عهدا نبذه فريق منهم بل أكثرهم لا يؤمنون ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين أوتوا الكتاب نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون. بەڵێ برا بەڕێزەکانم، قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين. طبعا ئەوانە یانوت ئاخرەت تەنها بۆ ئێمەیە، ئەگەر خوای تعالی عذابیشمان بدا تەنها ئەو دەڕۆژەی کە ئێمە گوێرەکەمان تیا پەرست بە قەدەر ئەوەنە عذابمانەدا، دوایی هەموو ئاخرەت بۆ ئێمە، هەموو عالەمیش ئەبێ خزمەتکاری ئێمە بێ. خوای تعالی فەرمی ئەگەر ڕاستەکەن فەرمونون تەمەنای مردن بکەن، چونکە مادەم ئاخرەتی ئێوەیە تەمەنای مردن بکەن بۆ ئەوەی خۆشترتان دەستکەوێت لەم ژیانی دنیاە. ئێوە ئەم ژیانی دنیاە زۆربەی جار زەلیل بوونەتیایە، بەڵام لە ئاخرەتا ئێوە ئەبن بە سەیدی گشت دنیا. فەرمونون طبعا خوای تعالی خۆی وەڵام داتەوە فەرمێ ولن يتمنوه أبدا، والله هەرگیز تەمەنای ناکەن، هەرگیز تەمەنای ناکەن بما قدمت أيديهم، بەهۆی ئەو کارانەوە کە ئەیان کرد، بەهۆی ئەوەی ئەو کار و کردارانەی کە ئەنجامیانەدا لە دەستیان ئەهات. قەت تەمەنا ناکەن، چونکە خۆیان ئەزانن مەسیریان چییە، سەرەنجامیان چییە. واللە علیم بالظالمین، وە خوای تەعالایش باش زاڵمەکان ئەناسێ، ناخیان ئەزانێ. خوای تەعالا ئەزانێت چی ها لە ناو دڵیانە، ئەوان ئەوەی ظاهیر ئەیڵێن بەڵام ناخیان ئەزانێ، بۆیە خوای تەعالا تەحەدایان ئەکا. ولتجدنهم احرص الناس على حیات، خەڵک زۆر هەیە لەم دنیاە حەریص بێ لەسەر حیاتی ژیانی دنیا، خەڵکێ زۆر زۆر هەیە، هەتا لە مسلمانانیش هەیە زۆر حەریصە، بەڵام ئەحرەسترین کەس لەسەر ژیانی دنیا بۆ ئەوەی نەمرێ جوولەکەیە. جوولەکە زۆر دنیایان خۆشەوێ. ومن الذين أشركوا، تەنانەت لە کافرەکان و لە مشرکەکان کە ئەوان طبعا هەر ئومێدی قیامەتیان نییە، کە چەندێ دەستیان گردوتە دنیاوە، ئەمان لەوان زیاتر حەریصترن لەسەر ژیانی دنیا، معنای وایە لە ئەوان پیسترن واللهی، و باوەڕشیان بە قیامەت نییە. چونکە ئێمە ئەزانین جوولەکە زۆربەی جار بە تایبەتی قەزمان ئێمە باسی ئەو فەریقە خراپە ئەکەین، زۆربەی جار ئەوان ئەسڵەن باوەڕیان نییە، هیچ کارێکی قیامەتی ناکەن، هەموو شتەکانیان بۆ دنیاە. يود أحدهم لو يعمر ألف سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر. هەر یەکێ لەوان تەمەناکە 1000 ساڵ بژی. ئەم ڕقەمەی خوای تعالی باسی کردووە، تەنها خوای تعالی لەبەر زۆری ئەم ڕقەمەی باس کردووە، ئەگینا ئەوان زۆر لە 1000 ساڵ هەر حەزەکەن هەر نەمرن، هەر نەمرن. جا خوای تعالی فەرمی ئەگەر 1000 ساڵیش بژێن هەر دوایی ئەڕۆنە بەردەستی خوا، جا کێ لە خوا ڕزگارتانەکە؟ یعنی عمر درێژی خۆ لە خوا ڕزگارتان ناکە. والله بصير بما يعملون، بێگومان خوای تعالی چاودێرە و بینایە و ئاگادارە بە هەر کار و کردارێک کە ئەیکەن. قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله. طبعا جوولەکە هاتنە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، وتیان ئێمە بڕێ پرسیارت لێ یەکەین، لە هەندێک ڕوایەت ئەڵێ پێنج پرسیارت لێ یەکەین ئەی محەممەد، پێنج پرسیارت لێ یەکەین، ئەگەر وەڵامی پرسیارەکانمانت داوە ئێمە ئیمانە تێرین. طبعا یەک دوو سێ چوار پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دانە دانە وەڵامیانی داوە. لە ئاخرا وتیان کێ وەحی بۆ دێنێ؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی جبریل. وتیان ئێمە جبریل دوژمنمانە، ئێمە میکائیل با وحید، ئەگەر میکائیل با ئیمانمان پێتێنە تو سەیگاری بە دوای چی ئەگەر، چونکە جبریل هی شەڕ و شۆڕە و هی نازانم چییە و مەلایکەی ئەوەیە، میکائیل مەلایکەی بارانە و مەلایکەی سەوزاییە و بەهارە و نازانم ئەم شتانە. جا خوای تعالی فەرمێ قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك، هەر کەسێ دژمنی جبریلە دەی با بۆ خۆی هەر کابراوتەنی ئاوسار بخواتەوە، جبریل خوای تعالی ناردوێتی دایبەزێنێتە سەر دڵی تۆیان. مصدقا لما بين يديه، یعنی جبریل کە ئەوەشی دابەزاندووە هەر تەصدیق و بەڕاستخەرەوەی کتێبەکانی پێشووترە، وهدى و هیدایەت و ڕێنماییەکە، وبشرى للمؤمنين و مزگێنی و مژدەیەکیشە بۆ ئیمانداران. من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكال فإن الله عدو للكافرين. هەر کەسێک دژمنی خوا و دژمنی مەلائکەکانی خوا و دژمنی پێغەمبەرانی خوا و دژمنی جبریل و میکال، طبعا ئەوانش مەلائکەن، بەس خوای تعالی لەیرە بە تایبەت ناویانی بردووە، تەخصیصی کردووە لەبەرەوەی بابەتەکە لەسەر ئەوانە. فإن الله عدو للكافرين، خوای تعالی طبعا ئەوان کافرن، هەر کەسێ باوەڕی بەمانە نەبێ یا دژمنی ئەمانە بێ کافرە. با باوەڕی بە خوایش هەبێ بە پێغەمبەرانیش هەبێ، بەس باوەڕی بە یەکێک لەمانە نەبێ، مەسەلەن یان یەکێ لە پێغەمبەران یان ئەو مەلائکانەی کە خوای تعالی ناوێنی بردووە باوەڕی نەبێ کافرە، و خوای تعالیش دژمنی کافرەکانە. ولقد أنزلنا إليك آيات بينات وما يكفر بها إلا الفاسقون. و ئێمە ئایەتێلێکی ڕوون و ئاشکرامان بۆ تۆ دابەزاندووە ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، معجزاتێکی زۆر خوای تعالی لەسەر دەستی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پیشانیانی داوە، و لە هەمووشی گەورەتر قورئانە. وما يكفر بها إلا الفاسقون، و فاسق بێ لە ڕێگا دەرچۆکان نەبێ، ئەگینا هەموو کەسێک کە بەدوای حەقا بگەڕێ باوەڕی پێ ئەکا. أو كلما عاهدوا عهدا نبذه فريق منهم بل أكثرهم لا يؤمنون. هەر کاتێکیش عهد و پەیمانێکە دەن، سبحان الله، کۆمەڵێکیان ئەیدەن، کۆمەڵێکیان هەڵیوەشێنەوە. خۆ شتێک دیارەوە تا خۆمان ئەیبینین، بە چاوی خۆمان ئەبینین جوولەکەی سە چۆنە، لەم لاوە ئەم پەیمانەدا، لەو لاوە ئەو هەڵیوەشێنێتەوە. زۆربەیان سبحان الله بێ باوەڕن، زۆربەیان ئەگەر ئیدعای باوەڕیشەکەن بێ باوەڕن. ولما جاءهم رسول من عند الله، کاتێ پێغەمبەرێکیان بۆ هات لەلایەن خواوە کە محمد صلی الله علیه وسلم، مصدق لما معهم، بەڕاست خەرەوەی ئەو تەوراتەیە کە بەدەستی خۆیانەوە لەبەردەستی خۆیانە، لەبەردەستی خۆیانە، نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم. هەندێک فەریق لێرە کۆمەڵێک ئەگرێتەوە، یعنی هەمویان نا، کتابەکەی خۆیانیان پشتگوێ خست، چونکە لە کتابەکەی خۆیانە باسی پێغەمبەر کراوە صلی الله علیه وسلم، مژدەی هاتنی پێغەمبەری خوا دراوە صلی الله علیه وسلم، بەڵام ئەوان کتابی خۆیان لەبەر خاتری هەوا ئارەزوویان. لەبەر خاتری مەساڵحە بەرژەوەندەکانیان لە دەستیان نەچێ پشتگوێیان خست. كأنهم لا يعلمون خۆیانیان کردە کەسێک كأنه ئەوان هیچ ئاگایان لەو ئاەتانە نییە کە باسی هاتنی پێغەمبەرەکە صلی الله علیه وسلم لە تەورات. والله ئەوانەی شوێنی محەممەد نەکەوتون صلی الله عليه وسلم هەمویان ئەبو جەهلە لەبەر خاتری ئەیزانی پێغەمبەر حەقە، بەڵام ئەیوت ناکرێ ئێمە بەنی هاشم وتیان فلان شتمانە ئێمە شتمان فلان شتمانە، وتیان ئەوە ئێمە ئەومانەیە وتمان ئێمە ئەومانە، ئیسە ئیدعای پێغەمبەرایەتیەکەن دە ئێمە پێغەمبەرێکمان بۆ نایە، ئێمەش باوەڕی پێ نایە. بالفعل بالفعل چاک ئەیانزانی پێغەمبەر حەقا واستيقنتها أنفسهم ولا ناو ناخی دڵیشیان ئەیانزانی حەقا. یا عەبدوڵای کوڕی ئوبەی بۆ باوەڕی بە پێغەمبەر نەکرد صلی الله علیه وسلم؟ لەبەر ئەوەی طبعا لەبانو ئەیوت، لەبانو ئەیوت بەس بۆ منافق بوو، چونکە خۆتان ئاگادارن دەسڵاتێکی هەبوو پێش پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ویستان بیکەن بە سەرگەورەی خۆیان. کاتێک کە پێغەمبەری خوا هات خەڵکەکە هەمووی ڕویان کردە پێغەمبەری خوا و ئەو ئیهمال کرا. خۆ ئەگەر ئەویش بەهاتایە ئیمانی بهێنایە بە ڕاستەقینەیی، خۆ وەکو ئەبوو بەکر و عومەر و ئەو پیاوانە ئەویش هەر دەوری خۆی هەبوو. خۆ ئیسلام کە دێ و نەوێت تۆ ئیهمال کە، پیاوی گەورە هەر گەورەیە. خياركم في الجاهلية خياركم في الإسلام، چەندین حەدیثمان هەیە لەو بارەوە. ئەهلی فەزڵ پێغەمبەری خوا فەرمێ فەزڵیان بزانن، بەڵام ئەم کابرایە وای ئەزانی بەوە ئەبێ دژایەتی پێغەمبەر بکات صلی الله علیه وسلم، بۆیە لەبانەوە خۆی وە ئیمان حتا بۆی کرا بە کافری مایەوە. دوایی کە زانی مەجالی نەما هەموو قەومەکە ئیمانە تێرن خەریکە بووە مسلمان، بەڵام لەبانەوە لە ژێرەوە دژایەتی پێغەمبەرێک. جوولەکەیش بە هەمان شێوە، جوولەکەش ئەیانزانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕاستە، و عەبدوڵای کوڕی سەلامیش نمونەی ئەوانە بوو کە هات ئیمانی هێنا، ڕۆیشتە پشت پەردەیەکەوە وتی ئەی پێغەمبەری خوا جوولەکە ئەزانن تۆ حەق، بەڵام عینادن، تۆ بانیان کە هەندێک لە گەورەکانیان بانکە و پرسیاری منیان لێ بکە و بزانم چۆنە. جا ئەوە بوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ناردێ شوێنیانە، ئەوانیش هاتن. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بڕێ قسەی بۆیان کرد و فەرمووی ڕەئیتان چییە بە عەبدوڵای کوڕی سەلام؟ وتیان یەکێکە لە پیاو چاکەکانمان، یەکێکە لە زانا گەورەکانمان، ئاواتم وەسفیان کردەوە. فەرمووی ڕەئیتان چییە ئەگەر عەبدوڵای کوڕی سەلام ئیمان بە من بێنێ و باوەڕ بە من بێنێ و بکەوێتە شوێنی من، ئێوە چی ئەڵێن؟ وتیان هەرگیز شتی وا ناکا، هەرگیز شتی وا ناکا. وتی ئەی ئەگەر کردی؟ وتی ئەگەر ئەو بیکا ئێوە ئێمەش ئامادەین، بەڵام ئەو شتی وا ناکا. عەبدوڵای کوڕی سەلام دەرچوو لە پشتی پەردەکەوە شایەتمانی هێنا و فەرمووی ئەو من ئیمانم بە پێغەمبەری خوا هێنا صلی الله. ئەمە ئەو پێغەمبەرەیە کە خوای تعالی لە تەوراتە باسی. یەکسەر وتیان تۆ خراپترین کەسمانی، تۆ ئەسڵەن جاهیلی، ئەسڵەن دەستیان کرد بە قسەکردن بە عەبدوڵای کوڕی سەلام. یعنی ئەوە جوولەکەیە، مەسەلەی حەقد و حەسەد و بەغی و ئەمە وای پێیان کرد ئیمان نێنن. بۆیە هەر کەسێک ئەگەر بە دڵێکی پاکەوە گوێ بە قورئان بگرێ و تەماشای سیرەی پێغەمبەر بکات صلی الله علیه وسلم هەرگیز نکۆڵی ناکە. بەڵام بەداخەوە خەڵکانێک یان زۆربەی خەڵک با نەڵێن هەر هەمووی، چونکە هەندێک لە ڕاستیان گومڕا بووە، یعنی وەکو بڵێی لێی تێک چووە. زۆرێک لە خەڵکی بەڕاستی هەر هۆکاری تر هەیە بۆتە هۆی ئەوەی کەوا تێنافکرن لە قورئان و گوێ بە پێغەمبەر نادەن و هەوڵ ئەدەن ئەگەڕێن بە دوای عەیب و عارەکانە، ئەوەی کە ئەوان بە عەیبێزانن گەورە ئەکەنەوە، بڕێ شتێ گەورە ئەکەنەوە دژی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ ئەوەی خەڵکیش گومڕاکەن لە ڕێگا لەو ڕێگایە. و ئیسە وەسائلی تریش زۆرە، وەیسە جەنابتان ئاگادارن ملحیدەکان، هەندێ لە ملحیدەکان عەرەبەکان و کوردەکانیش ئینجا وەسیلەیان نەما بۆ ئەوەی خۆیان گەورەکەن، بۆ ئەوەی follow ی خۆیان زیاد کەن، بۆ ئەوەی پارەی زیادیان دەستکەوێ. ئەزانن ئیسلام هینەکەیان لە ناو ئیسلامە ڕەواجی زۆرترە. ئیسا هەندێک لەوانە ئیعلانی ئیسلامەتی خۆیان ئەکەن کە گومانێکی زۆر زۆریش هەیە لەسەر ئیسلامەتیان. طبعا سفوگ شێخێک هەبوو خەڵکی سووریایە، کابرایەکی عەرەبە، یەکێکە لە پیسترین ملحیدەکان. لە قوتوپڕێکا سفوگ شێخ بین عشیة وضحاها وتی ئەو من مسلمان بووم، ئەشهد لا اله الا الله واشهد ان محمد رسول الله. کاکە ئیتر خەڵک پیرۆز بایجا سبحان الله زۆرێک لە مسلمانان ساویلکەن هەر یەکسەر دەستیان کردە وەسف و سەنای ئەم کابرا جارەکان هەر ئەسڵەن لە تیکتۆکەکەی هینەکانی پێشووی نەسڕێتەوە، هەروانەی پێشووتری خۆی نەسڕێتەوە. ئەگەر بڕۆن تەماشایکەن قەت کەسێکم نەدێ لەم دنیا ئەونەی ئەو پیس بێ. کاکە تۆ پڕێکە بینە عەشیەتی وضحاوتی کاکە من ئیمانم هێنا، بەس چۆن ئیمانێ ئیسرائیلی عالمێکی ئیسرائیل لە پاڵ خۆیان دانا ئەشهەدو لا ئیلە الا الله محمد رسول. داواکارم خۆی تعالی بخاتە ناوە جوانەکانی خۆی ڕەحمەت لێ بکا، هیدایەتمان دەو نوری ئیمان بخاتە دڵەکانمان و دامەزراومان بکا لەسەر کتابەکەی خۆی، لەسەر دینەکەی خۆی. ئامین.